اللە جل جلالە لە قورئانا لە سوڕەی عەنکەبوتا لە ئایەتی 68 پێمان ئەفەرمێ ومن أظلم ممن افترى على الله الكذب أو كذب بالحق لما جاءه أليس في جهنم مثوى للكافرين. ئایەتەکە فەرمێ کێ لەو کەسە ظالمترە؟ ئەو ظلمە لە مەبەستی پێی چییە؟ ئەوە ظلمی ئەکبەرە، مەبەستی پێی کوفرە. والکافرون هم الظالمون، مەبەستی پێی کوفرە. بەڵگەمان چییە؟ ئەخیری ئاەتەکە فەرمێ ئەمە کافرە و شوێنی لە جانەوە. بۆیە ئەو ئەظلەمە لەویایە بە معنای ظلمی ئاسایی نا، معنای چی دێ؟ کوفر دێ. کێ لەو کەسە کافرترە کە چیەکە؟ افترى على الله الكذب، درۆ هەڵەبەستێ و ئەیداتە پاڵ ئەڵڵا. یعنی چی ئەیداتە پاڵ ئەڵڵا؟ یعنی ئەیداتە پاڵ شەریعەتی ئەڵڵا، چونکە ئەوەی بۆ ئێمە هاتووە چییە؟ شەریعەتە. وە چی و چییە؟ قورئان و سوننەتە. هەردووکی چییە؟ وەحیە. هەردووکی وەحیە. اللە جل جلاله خۆی فەرمێ وأنزل عليك الكتاب والحکمە. کتاب چییە؟ قورئانە. حیکمەت چییە؟ سوننەتە. تەواو. وە دینی ئێمە لەو دوانە پێک هاتووە. تۆ هەر لە خۆتەوە شتێک هەڵبەستی و بیڵێی یا وەکۆ وایە درۆکە بیتە پاڵ اللە جل جلاله یاخو بیدەیتە پاڵ رسول الله صلی الله علیه وسلم. لە هەردوو حاڵەت چیە؟ درۆیە بەدەم شەریعەتەکەی اللە. بۆیە ئەگەر سوور بزانی درۆیە و بیکەیت و بیدەیتە پاڵ شەریعەت و حەرامێکی پێ حەڵاڵ کەی یاخود حەڵاڵێکی پێ حەرام کەی یاخود کوفرێکی پێ بکەی بە ئیمان، ئیمانێکی پێ بکەی بە کوفر، دەستکاری یەکێ لە ئەحکامەکانی شەرعی پێ بکەی، تۆ چی لێ؟ ئەوە فمن اظلم یعنی لا احد اکفر منه، کەس بەقەرەو کافر نییە، چونکە درۆ هەڵەبەستێ ئەیداتە پاڵ اللە جل جلاله بۆ هەڵوەشاندنەوەی ئەحکامی اللە و جێگیرکردنی ئەحکامی خۆی. کەس لەو کەسە کافرتر نییە. او کذب بالحق، یاخود حەق بە درۆ بخاتەوە، ئەوەی کە قورئان و حەدیثە هاتووە دژایەتی بکە، کەسیش لەو کەسە کافرتر نییە کە حەق بە درۆ خاتەوە، یعنی کافرێکی محاربە. کەواتە ئەو کەسەی کافرێکی مسالمە خەفیفترە کوفرەکەی لەو کەسەی کە کافرێکی محاربە. وایە؟ بۆیە لە شەریعەتیشا حوکمی کافری مسالم چییە؟ جێبەجێکردنی عەهد و پەیمانەکەیە لەگەڵی، بەس محارب عەهد و پەیمانی شکانووە و هیچ پەیمانێک لە ئەستۆی موسڵمانان نییە لە بەرامبەریا، بۆیە حوکمەکەی لەناوبردنە. چونکە محاربتە، ئەگەر لەناوی نەبێت تۆ لەناو بە هیچیەکەی سەرتی بۆ گری ئەڵێ هاوارە بمکوژە. ئیسلام دینی بە مەڕبوون نییە، بڵێ مەڕ بە با گورگ بووخوا، نەوەڵا ئەڵێ گورگ هاو سەری پان کەرەوە نەیەڵی بووخوا. پاشان ئەفەرمێ الیس فی جهنم مثوی للکافرین، بێگومان لە جەهەنەما شوێنێک هەیە بۆ ئەو کەسە کافرانە کەوە ئیشەکەیانە درۆ هەڵەبەستن ئەیدەنە پاڵ اللە، درۆ هەڵەبەستن بەدەم رسول اللە صلی الله علیه وسلم و ئەوەی لەلایەن اللە و رسولەوە هاتووە بە درۆ یەخەنەوە. لە هەرسێ حاڵەتەکەی ئەوانە کافر و شوێنیان جەهەنەمە. ئەمە ئایەتێکە لەو بابەیە ئەتوانین شتی پێ ببەستین. پاشان ئەفەرمێ فمن ذلك ما أخرجه مسلم. فەرمێ یەکەم حەدیث کە هەمانە ئەوەیە کە ئیمامی مسلم ئەیگێڕێتەوە لە کێ؟ عن سمرة بن جندب، لە سەموڕەی کوڕی جندبەوە، والمغیرة بن شعبە. سە پێت ئەڵێ هەمان ئەم فەرموودەیە دوو سەنەدیە، یەکیان لە سەموڕەی کوڕی جندوبەوە، یەکیان لە موغیرەی کوڕی شعبە. قال رسول الله صلى الله عليه وسلم من حدث عني بحديث يرى أنه كذب فهو أحد الكاذبين. جا فەرمێ لم يخرج البخاري هذا الحديث، ئەم حەدیثە بەس لە مسلمە، بخاری نەیگێڕاوەتەوە کە رسول الله صلى الله عليه وسلم فەرمێ چی؟ هەر کەسێ حەدیثێک بگێڕێتەوە و ئاگادار بێ کە ئەوە درۆیە هەڵبەسراوە دراوەتە پاڵ رسول الله صلی الله علیه وسلم، بەڵام گوێی پێنەدا، ئەوە ئەو یەکێکە لە کامانە؟ لە درۆزنەکە. ئێستا ئەمە بەشی یەکەمی سەری بابەکە بوو، سەردێڕی بابەکە بوو کە فەرمێ ئەم بابە ئەم بابەتانەی تیایە چوار دانە. یەکێکیان کێ بوو؟ ئەو کەسەی حەدیثێک ئەزانێ درۆیە و هەڵبەسراوە بەڵام ئەیگێڕێتەوە گوێ نایەتێ. طبعا حەدیثی ضعیف بەس لە یەک بابە دروستە بیگێڕیتەوە. کە بڵێ ئەو حەدیثە ضعیفە نابێ کاری پێ بکرێ. ئیگنا نابێ بگێڕێتەوە و شەرح کرێ بۆ خەڵک و ئینجا دواییش بڵێ ئەڵێن ضعیفە ئەڵێن ضعیفە نا ئەبێ بڵێ ئەمە حەدیثەکەیە و ضعیفە کاری پێ ناکرێ و ئاگاداری ئەگەر بیگێڕیتەوە و نەڵێ ضعیفە تۆ یەکێکی لە درۆزنەکان چونکە قسەکەی پێغەمبەر نیە صلی الله وتەی کێ؟ وتەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەشزانی کە هی ئەو نییە. ئەمە فەرموودەی یەکەم.